پێم باش بوو هەندێک شت بزانن لەوانە درێژینی نۆکەکان کە پێویستە دروست درێژێکی گونجان هەبێت کە بۆ ئەو ستایلی ئێمە تەقریبەن ئەم شێوازە زۆر باشە ئەم نۆکەت تۆزێک زیادانەی هەبێ لەبەر بەم شێوازە ئەسفی دەکەی ئەم نۆکەش بە هەمان شێوە یعنی بەم شێوازە درێژی نۆکەکان تەقریبەن لەم بابەتە چکە ئێمە کوردی پێدەژەنی دەنا بۆ ستایلی کلاسیک دەبێت شتێک فەرقیان نەبێ ئەمە کورتتر بێ ناوانیکەر ئەوشیان تۆزە کورتتر بێ باشترە ئەمەش ئەمە بەکاردێنین لە ستایلی کلاسیکدا ئەمە بەکار نادێ بەس ئێمە هەر بەکاری دێنین بۆ تەکنیکەکان ئەوە بەنسبەت دەستی ڕاستەمان بەڵام دەستی چەپەمان کە دەستی سەر فینگەری گیتارە ئەمە بۆ کەسی قسە دەکەین کە دەستی ڕاستە بێ یعنی چەپلێر نەبێ واتە بە دەستی ڕاستەی بتوانێت گیتارەکە کۆرد و ڕیتمەکان بژەنێ دەستی ڕاستەی عفو دەستی چەپەی پێویستە نینۆکەکان لە سەری پەنجەکان سەر دەرنێنن لەبەرەوەی کاتێک سەری فینگەری گیتارەکە فشار دەدەین ئەگەر بێت و نینۆکەکان هەبن ڕێما لێ دەگرن کە ژێیەکان جوان فشار بدەین بۆیە پێویستە بەم شێوازە بێ بەنسبەت دەستی ڕاستمانەوە دەستی ڕاستمان وا پێویست دەکا کە بە شێوەیەکی گونجاو بەم شێوازە بێ بتوانین جوان هەڵسوڕ و یعنی بەرز و نزمی پێ بکەین وانە بێ نە ئەوا بێ نەتوانی چی پێ دەدەین و نە ئەوا پێیدا شەڕ بێتەوە زەرورە کە ئەمە بە شێوازە بێ کە ئەمە بتوانین ئەمە بە شێوازە جوڵەی پێ بکەین ئەمەش بۆ ڕیتم و کورد عادەتەن ئەمە دوو پەنجە لە سێکدا دەنێن ئەمە بۆ ڕیتمی دوو چوار بەڵێ ئێستا ئەوەی گرینگە پێم باش بوو کە لەم وبانەیەدا بۆتان باسکەمەوەیە کە چۆن بتوانین ئامێرەکەمان کۆک بکەین کۆکردن واتە چی نەسەبکردن یان تندکردن و شلکردنەوەی ژێیەکان ئێمەوە خۆمان چەند ساڵەکە کە ئەپێکی ئایفۆن ئەندروید و ئای ئۆ ئێس بەکاردێنین کە بریتیە لە ئەپێک کە هیوە ئەوەی حەزی کە دەتوانێت دای بزانەوە دەتوانێت ئەپیکەش بەکاربێنێ کە ئەمەشیان ئەم ئەپەیە کە گیتار تونەری پێ دەڵێن بەم شێوازە لە کاتێک دیکەوە دەردەکەوێ ئەمە زۆر زۆر باشە ئەگەر بتەوێ ژێی یەکەمی خوارەوە ژێی یەکەمی خوارەوە کۆک بکەین ئەمە بەم شێوازە ئەو ئۆتۆی لا دەبین ئۆتۆ لای دەبین ژێی یەکەم دیاری دەکەین جمالەیە ژێی یەکەم لەسەر گیتارەکە دەکەوێتە کلیلی یەکەم کە ئەم کلیلەیە ئەوە ئێستا ژێیەکەمان شلکردەوە بۆی کۆک نەبێ ژێی دووەم پیتی بیە پیتی بیە واتە دەنگی سی ئەمەشیان ژێی دووەمە کلیلەکە لە ژێرەوەی گیتارەکەت لەلای خۆت ڕایەک یەکەم کلیل نە دووەم کلیل ئەمە ژێی سیە واتە پیتی بی و ژێی سێمیش جیە و ژێی چوارەمیان دیە چوارەم کاتێک لەسەرەوە دەگەڕێنەوە بۆ لای خۆمان یەکەم دانەیە لەسەری سەرەوە کە ژێی چوارەمی پێدڵێن ناوی دیە و ئەمەشیان پێنجەمە ئەمەشیان شەشەمە ئەگەر بێت و سەرەتا گیتارەکەت کڕی بێ وا باشە کەسێکی شارەزا بۆت کۆک بکە ئەگینا ئەگەر کەسێکی شارەزا دەست نەکۆت دەتوانی خۆت لە ماڵەوە کۆکی بکەی بە مەرجێک زۆر سەرنج بدێ سەر ئێرەکانە کاتێک ئەو بەرنامەیەت لەلاو بوو ئەم ئەوتۆیە ئەو ئەوتۆیە لای دەبێ واتە بە عادی دەیکەی ژێی یەکەم دیاری بکە بنمونە ژێی یەکەمان ئەگەر شل بێ ئەگەر ژێی یەکەمان شل بێ بنمونە دەنگی ئەوە خراپە ئەمە کە تازە ئەوکەمان کڕە گیتارەکە سێری ئەم هێمایە دەکەین ئەم هێمایە سوورە ئەو هێمایە سوورە ئەگەر گەشتە ناوەڕاستی کەواتە ئەو ژێیەمان دەنگەکەی تەواوە بەڵام بە مەرجێک دانەی یەکەممان دیاری بکرێ کرد بێ واتە کلیلی یەکەم لەسەر ژێی یەکەممان دیاری کرد بێ ئەو ئەو تۆشمان لابرد بێ ئەگینا بۆی هێژەیەکەت بپسە یان غەڵەتێک بکەی بەم شێوازە وا باشە کەسێکی شارەزا بۆت کۆک بکە یان نەسب بکە ئەگەر نا کەس دەست نەکەوت دەتوانی خۆت ئەم هەنگاوانە بگریە بەر دووبارەی دەکەمەوە سەرەتا دەی کلیلی یەکە حەفو ئەو تۆی لا دەبێ چکە ئەو تۆ ئەوە سەوز دەبێ ئەو تۆ یەکە لا دەبێ ژێی یەکەم دیاری دەکەی ئینجار وردە وردە ژێیەکە تون دەکەین بۆ لای دەرەوە واتە بە سوڕاندنەوە پێچەوانەی میلی کاتژمێر واتە لە ڕاستەوە بۆ چەپ توندی دەکەین هەتا دەگاتە ئەم سوورە ئەم شتە سوورە هەتا ئەگاتە ناوەڕاستێ
و رنگیشی سوز دبه دنگی تونیمی لیدید سریگا وردو ده نزیگ دبه تو اما کوات امشید اما ده بوجنی دنگکی تا زو باش و اگر لو تون تربو یعنی در چوبو آبا مشوازا اولا سرتو پیویست بیگیری و یعنی شلیکی و البته لسه خوشتنو سه تو های و تا زور بر زیان گرژی که زور تونده که و تا ده چیلی که انش لیکنو بمشه وازا جه یکم من ککت اینجا سره جه دوام من یک توزی ما باش لیکنو بوی لی تیبگین دا خواد شوانم عملی دکره اما جی دو ماشل کرده تو به حساب تازه من گیتار کری و جی دو مرد و هواشی و اشتون دکی جی دو هم تون دکی نواشی و اشت حتا دگه تا نوراست اگش نوراست جیش تا است سره جی سی اما جی سی ام دیاری دکین لیده دنگی سال جی سی ام دبین سرا تو های و اتا زور تون ده که حتی پیسته چیلیه که شلیکه و سریکه شلیده که نوا حتی دگه تو نوا راسته چکه زیادتر تونده که جه کمان دبسه بمشه واز اروها دین دنگی دی و تا دنگی ره که جه چواره ما دیاری ده که اینجا لیره شو وردو ده دیجین ده خواه تا اما پیشتر ام امیره ما که کدوه بایست دنگی تا دنگی لا دوی پینجام جی پینجام اوشان تا مضبوط جی ششم اوشان مضبوط ایستا چیک یک دکینو چیک یک دکینو داخوا تا تقریبا تا لبروی ام دنگی لیا بو خوی دنگی تونی میلیده جی دوام چطازه شل بود تو تون دیکو اینجا جی سیم دست خواه جی چوارم کتمن مضبوطه پینجم ششم استا گیتاره که من اماده بجنیم و اگر جی گیتاره کند با توابی که کهت نصبت کهت زانید لی دلنیا بی که گیتاره کد درش که جی کانی شل نبنو اتوانی بی که اوتو ام اوتویا بو خوی دنگ کند بوده گاره بنمونه جی یکم جی دوام احان داله یک توس نزمه یک توس نزمه جی سیم چوارم جی پینجم جی ششم مضبوط ایستا گیتاره که من نصبا کوکی تواوی هی که مده توانی ایستا بکاری پیدین با موزیک جنی موسیقی